ئایا خەڵکی هەولێر لە خەڵکی برۆکسل زۆر دەوڵەمەندتر ژیانی باشتریان هەیە؟ بە پێی دوا ئاماری حکوومەتی بەلجیکا زۆربەی زۆری خەڵکی برۆکسلی پایتەخت ئۆتۆمبیلیان نییە. بە پێی ئاماری ساڵی 2020 لە سەرئاستی خێزانەکان لە 153 خێزان بە بێ ئۆتۆمبیل خۆشترین ژیان بەسەر دەبەن. چەند ڕۆژ بەر لە ئێستا و لە کاتی کۆکردنەوەی کۆمەڵی ڕۆژنامەوان و سەرنووسەردا سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان واتە بارزانی سێم گوتی درۆیە خەڵک هەژار نییە چونکە 2 میلیۆن کەس ئۆتۆمبیلیان هەیە و ئازادی ڕۆژنامەوانانیش هیچ کێشەی تێدا نییە. بە پێی لێدوانەکەی مەسرور بارزانی بێ دەبێت خەڵکی برۆکسل لە خەڵکی گەڕەکی سەیداوی هەولێر زۆر هەژارتر بن کە هەر ساڵ بەلامی کەم 2 جار لافە و ماڵ و حاڵیان دەبا. زۆر بە باوەڕیەوە ڕادەگەیەنم زۆربەی زۆری ئەو خێزانانەی لە برۆکسل دەژین ئۆتۆمبیلیان نییە. دا ئەوەندەی من پارەیان هەیە و خاوەن موچە و ژیانێکی زۆر خۆشن. هەر هەمویان بلایەن کەمەوە ساڵی جارێ یان دوان دەچنە وڵاتێکی خۆش و گرانبەها بۆ گەشتێکی 2 هەفتەیی. لە بوارەکانی ئاسایشدا، ئاسایشی سەفەردا، ئاسایشی تەندروستی و کار و سەداسەد تەئمین کراون و دەیان 1000 یۆرۆیان لە بانکەکاندا پاشەکەوت کردووە. بەڵام لەبەرەوەی شارپڕە لە میترۆ و ترامی کارەبایی و پاک و لەبەرەوەی جادەی جوان و خاوێنیان بۆ پایسکلی کارەبایی کە 30 بۆ 50 کیلۆمەتر دەڕوا لە سەعاتێکدا هەیە و کێشەی قەرەباڵغیشیان نییە کەس پێویستی بە ماشین نییە. خەڵکەکە بە میترۆ یان ترام یان قیتاری پاڵ و خاوێنیانی زۆربەیان بۆ تەندروستیەکی باشتر بە پایسکیل دەچنە سەر کارەکانیان کە حکوومەت خاوەنکار ناچار دەکا لە 80%ی پارەی هاتوو چۆکەی بداتەوە ئەگەر هاتوو بە ئۆتۆمبیل نەچوە سەر کار. بە پێی یاساکانی حکوومەتی فیدرالی بەلجیکا ئەگەر کارمەند یاکرێکار بە پاسکی چووە سەرکار بە ناچاری حکوومەت لە ڕێگای خاوەنکار بە پێی دوور و نزیکی ماڵەکەی پارەی دەداتێ. واتە ئەگەر کارەکەی من 5 کیلۆمەتر لە ماڵەکەم دوور بێ و بە پایسکیل هاتوو چۆ بکەم مانگانە 100 یۆرۆ بەخشیشم پێدەدەن. کاتێ مرۆڤ لە قسانەی سەرۆکە تۆتالیتار و دابڕاوەکان لە حەقیقەت وردەبێتەوە بەدەست خۆی نیە و پرسیار لە خۆی دەکا ئاخۆ ئەوانە لەو زانکۆ گرانبەهایانی ئەمریکا فێری چ بوون؟ ئەگەر لە بواری ڕۆژنامەوانیدا و کاری یاسادا قسە بکەین ئەوە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان کە پرۆفایلێکی خراپی هەیە دەبێت شەرم لە خۆی بکات و عراق بڕێژێ کە بەر لە دادگایکردنی گیراوانی بادینار فەرمانی بەدادوەردا ئەوانی کردە تیرۆریست. ساڵانی لەمەوبەر ماوەیەک لە تەلەڤیزیۆنی کوردی ڕۆژ لە برۆکسل کارم کردبوو. دوای ماوەیە دەستگای ئاسایش و دژە تیرۆری بەلجیکا کە بەشێکە لە وەزارەتی ناوخۆ نامەیەکی توند و ئاگادارتەرەوەی بۆ شارەوانیەکەی من ناردبوو تا کوڕێگە نەدەن ببمە هاوڵاتی بەلجیکی. شارەوانی ئەو ناوچەی کەری دەژیان بە نامەیەک منیان ئاگادار کردەوە کە لەسەر داخوازی دەستگای ئەمنیەکان و وەزارەتی ناوخۆ نامکەن بە هاوڵاتی. من و پارێزەرەکەم چووینە بەردەم دادگا کە داواکاری گشتیش لەوێ دانیشتبوو. ڕوم لە دادگا کرد و گوتم جەنابی دادوەر، من ئەو تیرۆریستەم کە ناوم لە نامەکەدا هاتووە. هەموو تاوانەکەم ئەوەیە بەڕەسمی لە بەلجیکا کاری ڕۆژناوانیم کردووە و باجم داوەتە دەوڵەت. ئێستاش چاوەڕوانی دوابڕیاری جەناب دەکەم کە ئەو غەدرەی دەستگای ئاسایش و دادوەری گشتی لێی کردووم بۆم بگێڕیتەوە. بە پێی یاسای دادوەر بۆی نەبوو ئەو کاتە بڕیار بدا. لە کاتی دواندن و پرسیارکردنی لە داواکاری گشتی واتە المودیعی العام بە شێوازێکی توند و تووڕەیی وە بە پێچەوانەوە لە کاتی ئاڕاستەکردنی پرسیارەکان لە من بەزاردەخەنەوە وەک پرسیاری کە ئێستا لە بەلجیکا چی دەکەم و خەریکی چینیان چۆن دەژی هەستم کرد لە ئایندەدا چی ڕوودەدا. دوای 15 ڕۆژ دوو پۆلیسی دادگا لە دەرگایەندا مداوایان کرد بێنە ژوورەوە و تۆزێ قسەم لەگەڵدا بکەن. دوای بەخێرهاتنکردنیان کاغەزێکیان پێدام و گوتیان پیرۆزە، دادگا لە بەرژەوەندی تۆ لە دژی وەزارەتی ناوخۆ بڕیاری داوە تۆ دەبی بە هاوڵاتی ئێمە، بەڵام دەبێت تۆزێ چاوەڕێ بکەیت کە داخۆ وەزارەتی ناوخۆ ئاسایشی نەتەوەی بەلجیکا تانە لە بڕیاری دادگا دەدا یاخود نا. ئاسایشی گشتی و بریکاری وەزارەتی ناوخۆ کە ڕابردوو منیان باش دەزانی 3 جارە و دۆزەیان بۆ دادگای سەرووتر بەرز کردەوە، بەڵام لە هەرسێکیاندا دۆڕاندیان و سەرجەم خەرجیەکانی منیشیاندایەوە و بوون بە هاوڵاتیەکی بەلجیکا. خودایە لە جیاتی زانکۆ گرانبەهاکانی ئەمریکا عەقڵێک برێتە سەر کردەکانی حکوومەت و هەرێم و لە نەخۆشی شێتی ڕزگاریان کەیت.